پروژه ترمینالی قزای شارەزوور لە سەر بودجەی پەرەپێدانی پارێزگاکان بڕی 2,490,379,475 دیناری بۆ تەرخان کراوە. زیاتر لە ساڵەکە کارەکانی تەواو بووە و تا ئێستا نەکراوەتەوە. هاوڵاتیان و چالەکوانی مەدەنی قەزاکەش داوا دەکەن ئەو پرۆژەیە با زووترین کات بخرێتە خزمەتی هاوڵاتیان. بەڵام بەداخەوە ئێمە ئەمە سێم جارە کە داواکەین ئەم تەرمینالە بکرێتەوە بە تاکید ئەگەر پێویستکە بە جوهدی زیاتر و بە فشاری مەدەنیانە وەیات تەنانە دروستکردی کەمپین بێت ئامادەین هەموو هەوڵێک بدەین بۆ کردنەوەی ئەم تەرمینالە. ئێمە وەکو هاوڵاتێکی قەزای شارەزوور مەودایەکی فراوانی هەیە داواکارین لەلایەنی پەیوەندیدار و بەتایبەتی قایمقامی قەزای شارەزوور کاوڵی جدی بدەن بۆ کردنەوەی ئەم تەرمینالە ناکرێت. چوونەکەمان ئەبێت ئەوان سەیدرێ دانێن لەوێ لەم زەڕایان بێ لە شوێنێک بێکە نێڵن خەڵک نەفەر بوات ئەوەی کە بێخەتەیان نەفەروە لە خۆی و هێمەش پارەکەی ئێمە وەرگرن نەفەرەکەیشمان بوورێت و دوای پارەکەی بۆ ئێمە ئیسفادی ناکەین. شۆفێرانە ئەوەتان لێرە پێڕ و پرۆگرامی قانون و یاسای حکوومەت بەرن بەڕێوێ خۆی دروسە کە قەرارێ دانێن کەس نەفەری کەس نەگوێزێتەوە هەمووی هینی خۆی سێتەرە دانێ بەسەر یا مساوگەر مساوگەر بێ بە ئیشەکەی خۆی تەرتیبات بێ بە ئیشەکەی خۆی. قائمقامی قەزای شارەزوورش دەڵێت نووسراویان بەرز کردوێتەوە و چاوەڕوانی وەڵامی بەڕێوەبەرایەتی گشتی شارەوانەکانی سلێمانیە بۆ ئەوەی بە شێوەی زیادکردنی ئاشکرا بە کرێی بدەن. تەبارەت بە تەرمینالی شارەزوور کارەکانی تەواو بووە و چاوەڕی جوابی سەرەوەین کە نێراوە بۆ وەزارەتی شارەوانی و بەڕێوەبەرایەتی گشتی شارەوانەکان تاوەکو بتوانین دوای هاتنەوەی ئەو جوابە ئێمەش لە ڕێگای زیادکردنێکی ئاشکراوە بیدەین بە تەندەر و بیدەین بە هاوڵاتیان یاخود کردی تایبەت بۆی بتوانن شۆفێران و هاوڵاتیانی سنووری قەزای شارەزوور و تەواوی ناوچەکە لە پارێزگای هەڵەبجەوە تا قەزای دەربەنی خان و سێ سات شوێنەکانی کەش سوودی لێبین. لە ئێستادا تێرمینالەکە لە ژێر چاودێری شارەوانی شارەزووردایە و ئەم تێرمینالە لەسەر ڕووبەری 7,605 مەتر دووجا دروست کراوە. مزگەوت و ئوتێل و کافتریا و سەرجەم خزمەتگوزارەکانی بۆ دابین کراوە و بە پێی یاسای ژمارە 32 ساڵی 1986 ڕێکارە یاسایەکانی بۆ تەواو کراوە. ئێرە تەرمینالی قەزای شارەزوورە کە ماوەی زیاتر لە یەک ساڵە ئەم تەرمینالە بۆ گواستنەوەی هاوڵاتیان لە نێوان شاری سلێمانی و قەزا و ناحیەکانی دەوروبەریدا بە سەرجەم خزمەتگوزارەکانەوە دروست کراوە. ئەوەی جێگەی نیگەرانی هاوڵاتیان و چالەکوانی مەدەنیە ئەوەیە کە تا ئێستا ئەم تەرمینالە نەخراوەتە خزمەتی هاوڵاتیان. ئاکۆ عەبدولقادر KNN قەزای شارەزوور.